بە نیسبەت نەخۆشی شێرپەنجەوە، شێرپەنجە لە ناو لەشی ئێمەیا ڕۆژانە خانە دروست ئەبێ و خانەش ئەمرێ، بەس چەند خانە دروست ئەبێ لە موقابیلی ئەوەشا ئەوەنە خانە ئەمرێ. بەڵام شێرپەنجە کان خانەکانی ئەو خانانەن گۆڕانکاریەکی بەسەرایەت کە بەدەرە لە ڕێنمایەکانی لەش، لەبەرئەوە ئەو خانانەی کە دروست ئەبێ نامرێت، بە نەمری ئەمێنێتەوە، ئەبێتە هۆی کەڵەکەبوونی خانەکان لەسەر یەکتری و ئەبێتە هۆی دەرکەوتنی گرێ لە ئەنجامیا. ئەو هۆکارانەی کە ئەبێتە هۆی دروستبوونی شێرپەنجە بە شێوەیەکی گشتی ئەکرێ بە دوو بەشی سەرەکییەوە، هەندێک هۆکار هەیە ڕێگری لێ ئەکرێ، هەندێک لە هۆکارەکان ڕێگری لێ ناکرێت و لەژێر دەستەڵاتی ئێمەیا نییە. ئەو هۆکارانەی کە ئێمە ئەتوانین ڕێگریان لێ نەکەین یاخود لەژێر دەستەڵاتی ئێمەیا نین ئەوەیە بەساڵاچوونە، گەورەبوونی تەمەنە، هەرچ ڕۆژێک بچێتە سەر تەمەنی ئێمە ئەگەری توشبوونمان بە نەخۆشی شێرپەنجە زیائەکات، زوربەی زۆری ئەو کەسانەی کە توشی نەخۆشی شێرپەنجە ئەبن تەمەنیان لە 60 ساڵ و بەرەو ژوورەوەیە. بۆ نمونە بوونی ڕەگەز، ئەگەر ئەو کەسانەی کە مێینەن زیاتر ئەگەری توشبوونیان هەیە بە نەخۆشی شێرپەنجەی مەمک، ئەو کەسانەی کە نێرینەن ئەگەری توشبوونیان هەیە زیاتر بە نەخۆشی شێرپەنجەی پرۆستات. لە مناڵا ئیحتیمال هەیە زیاتر تووشی نەخۆشیەکانی شێرپەنجەی لویکیمیا ببن ئەویش بەپێی تەمەنەکەی خۆیان چۆن باسی گەورە ساڵانمان کرد لە مناڵیشا بە هەمان شێوە هەندێک جۆری شێرپەنجە هەیە کە زیاتر بەربڵاون هەروەها شێرپەنجەکانی مێشک و دەماغ زۆر زۆر بەربڵاوە بەداخەوە لە مناڵە زیاتر باسی ئەوەش ئەبێ بکەین کە هۆکاری ویراسی یاخود بۆماوەیی هەیە کە ئەبێتە هۆی ئەگەری تووشبوونمان بە نەخۆشیەکانی شێرپەنجە زیا ئەکا، بۆ نموونە شێرپەنجەی مەمک، شێرپەنجەی هێلکەیان، شێرپەنجەکانی پرۆستات، شێرپەنجەکانی خوێن، شێرپەنجەکانی نەرمایەکانی لەش، لەوە ئەچێ شێرپەنجەی گەدە، بۆ نموونە ئەو کەسانەی بۆ یەکەم جار کە دۆزراوەتەوە شێرپەنجەی گەدە ئیحتیمال هەیە بە شێوەیەکی بۆماوەیی بدۆزرێتەوە لە عائیلەی ناپلیۆن پۆناپارتدا بووە لە کە خۆی و خوشک و براکانی زوربەیان بە شێرپەنجەی مەعیدە یاخود گەدە مردوون. ئەمێنێتەوە سەر ئەو هۆکارانەی کە ئێمە ناتوانین بەرگریان بەرگری لێ بکەین چکە باسی ئەو هۆکارانمان کرد کە توانیمان بەرگریان لێ نەکەین بەس ئەو هۆکارانەی کە ئێمە ئەتوانین بەرگری لێ بکەین و لەژێر کۆنتڕۆڵی خۆمانایە ئەتوانین سەیتەرەیان بەسەرا بکەین و ئەگەری توشبوونی خۆمان بە نەخۆشیەکانی شێرپەنجە کەم بکەینەوە بۆ نمونە جگەرە کێشان جگەرە کێشان هۆکارێکی سەرەکیە بۆ توشبوونمان بە نەخۆشیەکانی سی و کۆئەندامی هەناسە زۆر جاریش هەیە نەخۆش وا هەست دەکا ئەگەر جگەرە بخوا بەس ئەگەری توشبوونی بە نەخۆشیەکانی سی یاخود کۆئەندامی هەناسە زیاتر ئەکا بەڵام من حەزەکەم لێرەوە باسی ئەوە بکەم کە جگەرە کێشان نەک هەر ئەبێتە هۆی نەخۆشی شێرپەنجەی سیەکان بەس ئەگەری توشبوونمان بە نەخۆشی شێرپەنجەی لێو زمان قوڕگ هەردوو گورچیلە بۆرێکانی میز میزەڵان پرۆستات هەمووی ئەمانەش ئەگەری تووشبوونی زیاتر ئەبێت بە نەخۆشیەکانی شێرپەنجە. خۆ ئەگەر لەگەڵ جگەرە کێشانەکانیشا مەشروباتە کحولیەکان بخورێتەوە ئەوە ئەگەری تووشبوونمان بە نەخۆشیەکانی شێرپەنجە دوو هێندە و سێ هێندەش ئەبێتەوە و زیاتریش ئەبێتەوە خاستەن نەخۆشی شێرپەنجەی سەر و مل کە زۆر زۆر معڕزتر ئەبێ ئەو کەسەیە لەگەڵ سورێنچکە بۆ توشبوون بە نەخۆشی شێرپەنجە ئەگەر خواردنەوە یاخود مەشروباتە کحولیەکان لەگەڵ جگەرە کێشانە زیاتر بەکاربهێنرێ هەروەها زیابوونی کێشی لەش نەکردنی وەرزش بە شێوەیەکی مونتەزەم، خواردنی نەخواردنی میوە و سەوزەکان، خواردنی زیاتر خۆراکە چەورەکان، پڕخوێکان، گۆشتی سوور، ئەمانە زیاتر ئەگەری توشبوونمان زیاترەکا. هۆکاری تر بۆ توشبوون بە شێرپەنجە پیسبوونی ژینگەیە، گازی ژەهراوی ئەکەنە ناو ژینگەوە، ئەو مەعامیلە گەورەکان، ئەو شوێنانەی، ئەو وڵاتانەی کە مەعامیلی زۆر زەخم و گەورەیان هەیە بەهۆی پیسبوونی ژینگەوە ئەگەری تووشبوونیان زیاترە نەک هەر بە نەخۆشی شێرپەنجە بە جۆری جیاواز لە نەخۆشیەکان. هەروەها خواردنی بڵێن دەرمانە هۆرمۆنیەکان لەلایەن ئافرەتانەوە ئایا بۆ ئەوە بێ کە ئەچنە تەمەنی نائومێدی یاخود بۆ ئەوە بێ کە نەزۆکیان هەیە و ئەیانەوێ مناڵیان ببێ بە ڕێژەیەکی زۆر و بە بەردەوامی کە بەکاری ئەهێنن ئەگەری تووشبوون هەم زیا ئەبێتەوە بە نەخۆشیەکانی شێرپەنجە خاستەن شێرپەنجەی مەمک. ئەمە بە شێوەیەکی گشتی زوربەی زۆری ئەو هۆکارانەن کە ئەبێتە دروستبوونی جۆرە جیاوازەکان لە نەخۆشی شێرپەنجە. زوربەی زۆری شێرپەنجەکان هەتاوەکو زووتر دەستنیشان بکرێن ئەگەری چاکبوونەوەیان زیاترە. هەتاکو درەنگتر بێ نەخۆشەکە نەخۆشەکەی زیای کردبێتەوە و تەشەنەی کردبێت چوبێتە بەشەکانی چواردەوری خۆیەوە یاخود تەشەنەی کردبێ بۆ شوێنە دوورەکان لە مەسدەر یاخود سەرچاوەی نەخۆشەکەوە ئەگەری چاکبوونەوەکە قورستر ئەبێ بەس لە قۆناغە سەرەتایەکانە هەتاکو زووتر دەستنیشان بکرێ زووتر ئەگەری چاکبوونەوەیان ئەبێ بۆ نمونە کە ئێمە ئەڵێن لیوکیمیا لە مناڵانە زیاترین یاخود بەربڵاوترین جۆری شێرپەنجەیە بەڵام ئەگەری چاکبوونەوەکەی زۆر زۆرە، ڕاستە فەترەی عیلاجەکەی تۆزێ ناڕەحەتە بە نیسبەت عائیلەکەش و بە نیسبەت نەخۆشەکە خۆشیەوە و عیلاجەکانیشی قورسە، بەڵام ئەگەری چاکبوونەوەکەی هەر زۆر زۆر بەرزە. هەم وشیاری خەڵک بۆ ئەوەی کە بچێ سەردانی دکتۆر بکات و زووتر نەخۆشیەکان دەستنیشان بکرێت و جاران کە خەڵک نەخۆشی شێرپەنجەی گرتووە زوربەی زۆری خەڵک ئەو کەسانە ئیحتیمال هەبووە لە ماڵەوە وەفات بکەن و نەگەشتبنە خەستەخانەکان هەتاوەکو ژمارەیان تۆمار بکرێ بەڵام لەگەڵ ئەوەشا ئێمە ناتوانین نکۆڵی لەوە بکەین کە ڕێژەی تووشبووان بە شێرپەنجە لە سەرتاسەری جیهانا ڕوو لە زیابوونە و داتا جیهانیەکان دەریان خستووە لە ساڵانی 2040 بەرەو ژوورەوە ڕێژەی شێرپەنجە زیابوونێکی زۆر بەرچاو بەخۆیەوە ئەبینێ. ئەمانیش زوربەی زۆری هۆکارەکانی ئەگەڕێننەوە بۆ ئەوەی کە شێوازی ژیانمان گۆڕاوە. لە جیاتی ئەوەی کە ئێمە ئیعتیماد بکەینە سەر خواردنی میوە و سەوزەکان زیاتر ئیعتیمادمان لەسەر خواردنە خێراکانە کە لە دەرەوە ئەکڕرێت و بەکار ئەهێنرێ. لەبەرئەوەی ئیستا زوربەی زۆری خەڵک ناتوانێت بە شێوەیەکی مونتەزەم وەرزش بکات، زوربەی خەڵک ئیعتیمادی لەسەر ئەوەیە کە سەیارە بەکار ئەهێنرێ بۆ هاتوچۆکردن، جاران زوربەی زۆری خەڵک ئیعتیمادی لەسەر خۆی بوو بە شێوەی پیادە ئەڕۆی بۆ دەوام و ئەهاتەوە یاخود پاسی بەکار ئەهێنرا هەتاوەکو گەشتە شوێنی دەستنیشانکراو بۆ ئەوەی کە بگاتە پاسەکە فترەیەکی زۆر لە هاتوچۆکردن نابوو. ئەمانە هەمووی و زیابوونی کێشە ئیستا حالیەن کێش یەکێکە لەو یەکێکە لەو فاکتەرە مهمانەی کە ئەبێتە هۆی دروستبوونی نەخۆشی شێرپەنجە و داتا جیهانەکان دەریان خستووە کە ڕێژەی ئەو کەسانەی کە کێشیان زۆرە یاخود قەڵەویشن زۆر زۆر ڕووی لە زیابوونە و هەروەها چوونە بەردەمی هەتاو هەرچەنە ئێمە لە لای ئێمە بە هەتاوەکە بەکار ناهێنین بەڵام لە وڵاتانی کەیە ڕۆشتنە سەر بەردەم هەتاو بۆ فەترەیەکی زۆر مەسەن لە قەراغی دەریاکانە کە لێی پاڵ ئەکەون و خۆیان خۆیان ئەیەنە بەردەمی خۆرەکە ئەگەری توشبوونیان بە نەخۆشیەکانی پێست زۆر زۆر زیا ئەکەن. کەواتە هەردوو فاکتەرەکە هۆکارن بۆ زیادبوونی ڕێژەی توشبووان بە نەخۆشی شێرپەنجە. زۆر زۆر مهمە باسی ئەوە بکەین کە نەخۆشەکانی شێرپەنجە چی بخۆ. ئەمە مشکلەیەکی گەورەیە زوربەی زۆری نەخۆشەکان ڕووبەڕووی ئەبنەوە. ئێمە هەموو جارێ بە نەخۆشەکان ئەڵێین ئەڵێن کە بۆتان باس ئەکەن خەڵکی عام کە ئێوە باشتر وەهایە کە نەخۆشی کە شەکر بەکار نەهێنن چونکە نەخۆشیەکەتان بەرەو زیابوون ئەبا ئەمە هەتاوەکو ئیستە زانست یەکلایی نەکردۆتەوە و ئێمە وەکو پزیشک بۆمان نییە بە نەخۆشەکانمان بڵێین نابێ شەکر بخۆن بەڵام باشتر وەهایە ئەگەر شیرین و شەکر بەکارەهێنن کەمی بکەنەوە بۆی قەڵەو نەبن چونکە عادەتەن قەڵەوی لە زوربەی زۆری شێرپەنجەکانا ئەگەری گەڕانەوەی نەخۆشیەکە زیا ئەکەن ئێمە جاران کە نەخۆش هەستی بە گرێیەک ئەکرد یان هەستی بە ئاعرازێک ئەکرد کە ئاعرازەکە یاخود نیشانەکە ئەگەری ئەوەی تیا هەیە کە نەخۆشەکە نەخۆشی شێرپەنجەی هەبێ یەکسەر نەخۆشەکە ئەچوو بۆ لای پزیشکێکی نەشتەرگەر یاخود پزیشکێکی هەناوی بۆی بزانێ یعنی ئایا چی بکات باشترین خەتوە چییە ئیستا لە وڵاتانی جیهانە ئەبێ بە شێوەی کۆمەڵێک پزیشکی فرە پسپۆڕی نەخۆشەکە ببینێ ئینجا قەرار بگیرێ ئایا ئەو نەخۆشە باشترین ڕێگای چارەسەر چیە بۆی. خۆ ئەگەر ئەوەش دەستی نەیا وەکو لە وڵاتی ئێمە لە زوربەی کاتەکانا تەنها بۆ نەخۆشیەکانی شێرپەنجەی مەمک هەمانە ئەوە لەو کاتەیا باشترین شت ئەوەیە ئەبێت دکتۆری شێرپەنجەکە بیبینێ گرێ و شێرپەنجە ببینێ ئەو تەحدیدی بکا گرێکە گرێی شێرپەنجەیی یاخود شێرپەنجەیی نییە و ئەگەر شێرپەنجەییە کام جۆرەیە لە شێرپەنجەیی و ئایا بۆی هەیە ئەو نەخۆشە بچێت بۆ نەشتەرگەری یان بۆی نییە بچێت بۆ نەشتەرگەری چونکە ئیستە وەکو جاران نەماوە هەموو شتێک بە نەشتەرگەری چارەسەر بکرێ زۆر نەخۆش هەیە ئیستە بە پێی توێژینەوە زانستیە تازەکان وەها باشترە کە نەخۆشەکە لە پێشا چارەسەر وەربگرێ ئینجا دوایی بچێ بۆ نەشتەرگەری چارەسەرەکان چین لەوانەیە چارەسەری کیمیایی پێویست بێ پێش نەشتەرگەری بۆی ئەگەری چاکبوونەوەی زیا بکەین چونکە بەعزە نەخۆشیەکی شێرپەنجەی مەمک هەیە ئەگەر لە پێشا نەشتەرگەری بکات دوایی بێت بۆ لای ئێمە چارەسەری بکەین. ئەگەری چاکبوونەوەی زۆر زۆر کەم ئەبێ وەک لەوەی کە ئێمە لە پێشا چارەسەری بینێ ئینجا بچێ نەشتەرگەری بکات چونکە لەو حاڵەتە ئەگەری چاکبوونەوەی زیاتر ئەبێ. چارەسەرەکان چین؟ ئیحتیمال هەیە چارەسەرەکان چارەسەری کیمیایی بێ، ئیحتیمال هەیە چارەسەری بە تیشک بێ، لەوە ئەچێ نەخۆشەکە پێویستی بە چارەسەری مەناعی هەبێ یاخود بەرگری هەبێ کە ئەمانە کیمیایی نین یاخود هۆرمۆنات هەبێ کە بە شێوەی حەبە نەخۆشەکە ئیخوا و ئەگەری چاکبوونەوەی زیاتر ئەکات وەک لەوەی کە پێش وەختە بچێت بۆ ئەوەی کە نەشتەرگەری بۆ بکرێ. بە شێوەیەکی گشتی ئیستە وەکو جاران نەماوە، بێجگە لە نەشتەرگەری، بێجگە لە چارەسەری کیمیایی، چارەسەرە هۆڕمۆنیەکان هەن کە کیمیایی نین، حەبە و نەخۆشەکە ئیخوا، چارەسەرە زیرەکەکان هەن کە ئەمانەش ئیستفادەکەیان زۆر زۆر زیاترە لە چارەسەری کیمیایی و نەخۆشەکە بە شێوەی حەب وەری ئەگرێت و نە قژی ئەڕوتێتەوە نە ڕواڵەتی ئەگۆڕێت و نە دڵ تێکهەڵێت و نە ئەڕشێتەوە. و ئەشتوانێ عیلاجە مەناعیەکان بەکار بهێنرێ کە ئەمیش هەم دیس کیمیایی نیە هەم دیس سەر ڕووتانەوەی تیا نیە دەرزیەکە ئەیرێ لە نەخۆشەکە و بەرگری لەشی خۆی خەبەر ئەکاتەوە بۆی دژی شێرپەنجەکە بجەنگێ و لە زۆربەی زۆری کاتەکانا ئیستیفادەکەی زۆر زۆر زیاترە وەک لە چارەسەری کیمیایی. خۆپارێزەکان من جارێکی کەو جارێکی کەو جارێکی کەش تەئکید لەسەر یەک شتی زۆر موهیم ئەکەمەوە ئەویش کردنی پشکنینی پێشوەختەیە یانی screen کردن خەڵک ئەبێ خۆی بپشکنێ بۆ ئەوەی بزانێ قۆناغی سفری شێرپەنجەی هەیە و ئەگەر هەیەتی یەکسەر دەستنیشان بکرێ و چارەسەر بکرێت و ڕێگری بکرێ لە دروستبوونی شێرپەنجە ئەوە بە موهیمترین قۆناغ دائەنێم و خەتوە دائەنێم بۆ ئەوەی ئەگەری توشبوونمان بە نەخۆشی شێرپەنجە کەم بکەینەوە.